چۆن بینەری فیلمەکانی جیهانی سینەمایی مارڤڵ بین و ئایا چەند جۆر ڕیزبەندی هەیە؟ سڵاوتان لێبێ هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان. ئەم جارە باسی فیلمەکانی مارڤڵەکەین. ماوەیەکی زۆرە وادم پێیا بوون کەم ڤیدیۆیەتان بۆ دانێم، بەڵام وەکو پێم وتن تا بە بەرزترین quality و بە باشترین شێوە بۆتان نەگەم داینانم. جای تر ئێستایەوە خۆتان بینەری ڤیدیۆکە بن و دڵنیاتانەکەمەوە پێشتر ڕیزبەندی فیلمەکانی مارڤڵ بە هیچ شێوەیەک بە کوردی بەم شێوەیە نەتان بینیوە و بە quality ێکی زۆر زۆر باش بە شێوازێکی جوان هەموویتان تێگەێنم خاڵ بە خاڵ. ئەنجا ئەچینە سەر ڕیزبەندی فیلمەکانی مارڤڵ. لەوە دەست پێەکەین کە چەند تێبینیەک هەیە، سەرەتا پێتانەڵێم ئەنجا ڕۆینە سەر ڕیزبەندیەکان، لەبەری بەڕای منم تێبینیانە گرنگە بۆ بەرچاوڕوونی ئێوە و من چوار شێوازتان پێڵم بۆ شێوازەکانی بینەربوونی فیلمەکانی مارڤڵ. دواتر کە گوێتان لە خاڵەکان و تێبینیەکانی من گرت، خۆتان ئازادن لەو چوار شێوازە کامیان هەڵبژێرن و بە کام شێوازیان بینەری فیلمەکانی مارڤڵە بن. تر هیوادارم ئەم ڤیدۆیە لە ئێستاوە بە دڵتان بێ و جیاواز لەوە یەکسەر share ی بکەن لەگەڵ هاوڕێکانتان، چونکە هەستەکەم ئەم ڤیدۆیە شایانی زۆرترین view ە و با هەوڵبین ڕیکۆردێک لە یوتوبەکەمان بشکێنین، بگەین بە 10,000 subscribe و ئەم ڤیدۆش 50,000 view ببڕێ، هەستەکەم شتێکی باش بێ. تر با بڕۆینە ناو ڤیدۆکە و دەست پێ بکەین. یەکەم خاڵ و گرنگترین خاڵ کامەیە بۆتان باسکەم، ئەویش ئەوەیە کە دوو شێوازی سەرەکیمان هەیە بۆ ئەوەی بینەری فیلمەکانی مارڤڵ بین و دوایی پێتانەڵێم بۆچی ئەو ڤیدیۆی من چوار شێوازی تیاابێ. بەڵام با سەرەتا باسی دوو شێوازە سەرەکیەکە بکەین کە شێوازێکیان پێوترێت timeline order و شێوازەکەی تر پێوترێ chronological order. با سەرەتا باسی timeline ەکە بکەین. Timeline order چییە؟ لە ژیانی ڕاستی خۆمانە ئەم فیلمانە کەی دەرچوون؟ بۆ نمونە ئایرۆن مان ساڵی 2008 دەرچووە، هۆڵک 2008 دەرچووە. ئەم دوو فیلمە لە یەکەمەوە بینەریەبی. لە ژیانی ڕاستی ئێمەیە ئەم فیلمانە 2008 هاتوون و بە یەکەم فیلمی جیهانی سینەمایی مارڤڵ داهنرێن. بەڵام version ەکەی کە پێوترێ chronological، Chronological ەکە بە شێوازی چیرۆکی ناو فیلمەکەیە، واتە لەوانەیە فیلمێکمان هەبێ 2019 یان 2020 هاتەبێ، بەڵام ئەگەر بە پێی چیرۆکی فیلمەکە سەیری بکەین ئەبێ لە یەکەم ها سەیری بکەین. بۆ نمونە نمونەیەکی زۆر ئاسانمان هەیە، یەکسەر بەوە دەست پێەکەین. فیلمی کاپتن مارڤڵ. کاپتن مارڤڵ خۆی لە ساڵی 2019 هاتووە لە ژیانی ئێمەیە، بەڵام لە ناو فیلمەکە چیرۆکی ساڵی 1995 باسەکە. کەواتە لێرە بۆمان ڕوونەبێتەوە کە شێوازی chronological بەپێی چیرۆکی فیلمەکەیە، بەپێی کاتی چیرۆکی فیلمەکەیە. واتە لە chronological ا لە جیاتی سەرەتا سەیری بۆ نمونە ئایرۆن مان و هۆڵکەی، سەرەتا بێت سەیری کاپتن ئەمریکا The First Avenger کەی کە ساڵی 1942 باسەکە و بە دوای ئەوە بێت سەیری کاپتن مارڤڵ کەی کە ساڵی 1995 باسەکە، لە کاتێکا ئەم دوو فیلمە دوای هۆڵک و ئایرۆن مانیش هاتوون لە ژیانی ڕاستی ئێمە. بۆیە من ئەم شێوازانە هەموویتان بۆ باسەکەم و ئیتر هیوادارم لەو ڕوونکردنەوەی تێگەیشتە بن. جا با باسیەوەتان بۆ بکەم کە جیهانی سینەمای مارڤڵ بە چەند قۆناغێکا تێپەڕێ، بە چەند phase ێکە پێوترێ phase، کە هەر بە ڕقەمیشدا ناو phase یەکەم، دووەم، سێم. ئەم phase انە لە ئێستا مارڤڵ لە پێنجەم دانەیە، ئەو کاتێک کە منم ڤیدیۆتان بۆ دروستەکەم لە قۆناغی پێنجەمە و چەند phase ێک تێپەڕیوە. فەرمونون لەم گرافیکایە بینەر بن بۆی کە بتوانم بە شێوازێکی باشتر بۆتان ڕوون بکەمەوە. جەماعەت سێرکەن، هەروەکو بە جوانی لێرەیە دیارە کە قۆناغەکانمان بۆ جیاکراوەتەوە. لێرە چوار قۆناغمان هەیە، خۆی ئێستا وەکو وتم ئێمە لە پێنجەماین و بەرەو شەشەم ئەڕۆین. ئەم چوارێکە لێرەیە بۆ شیکردنەوەکەی من کێشەی نییە، وەرن با باسی بکەین. ئەوە تا ئەمە phase ەکانە کە جیاکراوەتەوە. سەیری ئەو لیستی و فیلمانەکەن کە لە phase ی یەکەم و دووەم و سێیەمە. ئەم کۆمەڵە فیلمە پێیانەوترێ The Infinity Saga، واتە چیرۆکەکانی هەموو ئەم فیلمانی کە لێرەیە ئەیبینن ڕەبتە بە Infinity Stones ەکانەوە، بەردەکانی سانۆس بە دوایان ئاگەڕ و کۆیان ئەکاتەوە. ئەمە ئەم سێ قۆناغە و دواتر لە قۆناغی چوارەمەوە ساگایەکی نوێ دەست پێەکە کە قۆناغی چوارەم و پێنجەم و شەشەمەکە، ئەویش پێوترێ The Multiverse Saga، کە ئێستا ئێمە خۆمان لەم قۆناغین. واتە چیرۆکەکانی ئەم ساگایە دەربارەی multiverse ە، دەربارەی فرە گەردوونیە، دەربارەی تێکەڵبوونی کارەکتەرەکانە لە universe ەکانی کەوە و چیرۆکەکەی لە کۆتاییدا بەرەو دۆکتەر دووم و بەرەو فیلمەکانی ئاڤنجەرس دومزدەی و ئاڤنجەر سیکرێت وۆرسمان ئەبات. ئەنجا شتێکی گرنگ هەیە لێرە حەزەکەم هەر پێتان بڵێم کە من خۆم بەلامەوە جوانە، ئەویش ئەوەیە کە لە هەر قۆناغێکا مارڤڵ بە شێوازێک فیلمەکەی دروست کردوە شێوازیان جیایە، واتە لە قۆناغی یەکەما فیلمەکان زۆر جیان لە قۆناغی دوو سێیەم، تەنانەت لە میوزیکا، لە پۆستەرا، لە run ا، لە چیرۆکە، لە هەموو شتێکا شێوازیان گۆڕیوە. ئەتوان خۆتان جوان بینەری بن و دیقەتی ئەو شتانە بن کە وەک وتم بەلای منەوە شتێکی زۆر جوانە. ئەنجا با بێینە سەر خاڵی سێیەم کە بەلای منەوە گرنگ بوو ئەمەتان پێ بڵێم پێش ئەوەی کە یەکێک لە ڕیزبەندیەکان هەڵبژێرن. ئەویش ئەوەیە جیهانی سینەمایی مارڤڵ کە پێوترێ Marvel Cinematic Universe هی دیزنیە باشە ئەمەی کە دیزنیە خۆی دروستی کردووە تقریبانە لەوانەیە سەر و 40 فیلم و زنجیرە بێ شتێکی وایە. بەڵام لە ئێستا چونکە ئێمە چوینەتە قۆناغی multiverse saga وە، ئێستا بۆ باسکردن ئێمە لە بابەتی multiverse ین، کۆمەڵێک زنجیرە و فیلم هەیە کە لەلایەن کۆمپانیاکانی کەوە دروست کراون، وەکو بۆ نمونە سۆنی دروستی کردون یاخود نێتفلێکس یان فۆکس. ئەو فیلم و زنجیرانەی کە ئەم کۆمپانیایانە دروستیان کردووە بە شێوازێک لە شێوازەکان ئێستا لەگەڵ MCU Marvel Cinematic Universe ا تێکەڵ کراونەتەوە بە شێوازێکی زۆر جوان کردیان. وەکو وتم ئێستا ئێمە لە multiverse saga ین کە پێوترێ فرەگەردوونی. فرەگەردوونیش لەم جیهانە چییە؟ واتە ئەکرێ هەموو کارەکتەرە دەرکەوتنی ئەبێ، ئەکرێ هەمووی تێکەڵ بکەنەوە. چیان کردووە؟ ئەتوانین بڵین لە هەڵەوە ئەم فیلم و زنجیرانی کۆمپانیاکانی کە دروست بوون، ئەوی چۆن پێشەوەی کە مارڤڵ ببێ بە هی کۆمپانیای دیزنی بەشێک لە کارەکتەرەکانی فرۆشتووە، copyright ی بەشێک لەم کارەکتەرانی فرۆشتووە. باشترین نمونەش کە هەمووتان بیناسن سپایدەرمانە. کۆن پێشەوەی کە مارڤڵ ببێت بە هی دیزنی copyright ی کارەکتەری سپایدەرمان و هەموو خراپەکارەکانی سپایدەرمانیان فرۆشتووە بە سۆنی. واتە لەم حاڵەتەیە سۆنی بۆی هەیە بە دڵی خۆی کارەکتەرەکانی سپایدەرمان هەمووی بەکار بێنێ بێ ئەوەی حساب بۆ مارڤڵ کات، چونکە ئەسڵەن مارڤڵ خاوەندارێتی و کارەکتەری لا نەماوە، هەموو شتێ بەدەست سۆنیە. و دواتر بۆشتان باس ئەکەم کە چۆن سپایدەرمان هاتۆتەوە جیهانی سینەمایی مارڤڵ و چیان کردووە. جا پێشەوەی پێتان بڵێم کارەکتەرەکان گەڕاونەتەوە خاوەندارێتیان بۆتەوە بەهی مارڤڵ یاخود ئەیان بینین لە فیلمەکانی مارڤڵ یان دەرکەوتون، وەرن با پێتان بڵێم کە کێ و کێن ئەم کارەکتەرانە. کۆمپانیای فۆکس بەشێکی زۆر زۆری کارەکتەرەکانی مارڤڵی لایە کە کێن؟ هەموو جەماعەتی ئەکسمێنی لایە لەگەڵ جەماعەتی فانتاستیک فۆر لەگەڵ دێتپوڵ. ئەمانە هەر هەمووی هی کۆمپانیای فۆکس بوو، بە هیچ نەوعێک مارڤڵ بۆی نەبوو دەستکاریان بکە. ئەمە یەک. دوو، کۆمپانیای نێتفلێکس خاوەندارێتی تقریبا 4-5 کارەکتەری لایە، ئەوانیش دێر دێڤڵ، The Punisher، لوک کەیج، ئایرن فیست و جێسیکا جۆنز. ئەمانە نێتفلێکس خۆی زنجیرەی بۆ دروستەکردن. و جیاواز لەوە لە کۆتایی بینەوە سەر سۆنی، ئەویش ئەوەیە کە خاوەندارێتی سپایدەرمان و تر هەر شتێک پەیوەندی بە سپایدەرمانەوە بێ، هەموو سپایدەرمانەکان و هەموو خراپەکارەکانی سپایدەرمان لای سۆنیە. ئەنجا مارڤڵ چی کرد؟ یعنی ئەو مارڤڵی کە ئێستا هی دیزنیە، چیان کرد؟ کۆمپانیای دیزنی بۆی کە خاوەندارێتی ئەم کارەکتەرانە بێنێتەوە لای خۆی، هەریەکیانی بە شێوازێک حل کردووە. وەرن با حلەکانتان پێ بڵێم. ئێستا لەوانەیە بڵێن ئەم شتانە بۆچی بۆ ئێمە باسەکە، کەی پەیوەندی بە ئێمەوە هەیە؟ ئێمە بەس ئەمانویست ریزبەندیەکە وەرگین، پەلەمەکەن لە کۆتایە زان بۆچی بۆتان باسەکەم و تەنها ئەمەوێ ریزبەندیەکان بتوانن بە تەواتی هەڵیبژێرن، یعنی بێ زانیاری نەچنە سەر فیلمەکانی مارڤڵ، چونکە بەلای منەوە گرنگە، جیهانێکی تایبەتە، ئەمەوێ بە ڕاست و دروستی سەیری بکەن. بۆیە گوێگر بن تا کۆتایی و بینەر بن بە تەواوەتی. بۆیە با دەست بکەین بەوەی کە پێتان بڵێم مارڤڵ چۆن ئەم شتانەی حل کرد. هەریەک لە کۆمپانیاکانی هێنا. بۆ کۆمپانیای فۆکس چی کرد؟ بۆی کە کارەکتەرەکانی فانتاستیک فۆر، کارەکتەرەکانی ئێکسمێن و کارەکتەری دێتپوڵ بگەڕێنێتەوە جیهانە سەرەکیەکەی مارڤڵ، مارڤڵ سینەماتیک یونیڤەرس، و بۆ نمونە بتوانین دێتپوڵ لەگەڵ ئاڤنجەر سوانە ببینین، فانتاستیک فۆر، ئێکسمێن ئەمانە لەگەڵ جەماعەتی ئاڤنجەرسا ببینین. چی کرد؟ دیزنی هەر هەموو کۆمپانیای فۆکسی کڕیەوە، ئیتر بە کەناڵەوە، بە production ەوە، بە دار و بەرد و بە هەموو فیلم و شتێکی فۆکسەوە هەر هەمووی کڕیەوە. ئیتر بزان دیزنی چەند دەوڵەمەنە، هەمووی کڕیەوە لە پێناو چییە؟ لە پێناو fan ەکانی مارڤڵە. پێم وابێ ئەمە ساڵی 2020 وانە ئەم شتە ڕوویا، 20 بوو 21 بوو، هەموو فۆکسی کڕیەوە بەس بۆ یەو کۆمەڵە کارەکتەرە بێنێتەوە جیهانە سەرەکیەکەی مارڤڵ. واتە ئەو فیلمانەی کە پێشترە هاو ئێکسمانەکان 2000 تا 2010 ومانە و فیلمەکانی فانتاستیک فۆر 2006 وانە هیچی پەیوەندی بە مارڤڵەوە نەبوو، بەڵام دوای ئەم کڕینەوەیە مارڤڵ زۆر بە جوانی هەمووی ڕەبتەکاتەوە بەخۆیەوە و ئەوەشتان بۆ باسەکەم. دواتر چی کرد بۆ گەڕانەوەی بۆ نمونە کارەکتەرەکانی نێتفلێکس؟ هەموو copyright ی جێسیکا جۆنس، لوک کەیج، The Punisher، دێردێڤڵ، ئایرن فیست ئەمانەش هەمووی گەڕانەوەتەوە لای خۆی و زنجیرەکانی هەر لابر لە نێتفلێکسا، ئێستا لە دیزنی پلس بەردەسە و ئەتوان لە دیزنی پلس بینەری بن. و لە هەمووی گرنگتر کارەکتەری سپایدەرمان کە کارەکتەرێکی سەرەکیە لە مارڤڵا، لە کۆمیکەکانی مارڤڵا، چۆن گەڕانیانەوە؟ وەرم باوەشتان پێ بڵێم. ڕاستیەکەی تام دەقەی ڤیدۆکەتان بۆکەم، کێشەی نێوان سۆنی و مارڤڵ هەر حل نەبووە لەسەر کارەکتەری سپایدەرمان، لەبەرەوەی سۆنیە زانێ سپایدەرمان کارەکتەرێکی زۆر گەورەیە و یەکێکە لە بەناوبانگترین superhero کان، نایەوێت لە دەستی با، و مارڤڵیش بۆ خۆی ئەیەوێتەوە لەبەرەوەی کە پێویستیەتی بۆ جیهانەکەی، چونکە سپایدەرمان هەر وەکو وتم لە کۆمیکی مارڤڵا کارەکتەرێکی زۆر سەرەکیە، لە زۆر شوێنای بینی و یەکێکە لە بەناوبانگترین hero کان و ئەبێ بیبینین لەگەڵ ئاڤنجەرسەکانە. جایترم کێشەی سۆنی و مارڤڵ ماوەی چەند ساڵێکی زۆرە هەر بەردەوامە، بەڵام چۆن حلیان کردووە؟ یعنی حلەکەی تەواوەتی نییە بڵی تا هەتا هەتایە بەڵام مارڤڵ چۆن سپایدەرمان لە سۆنی وەرەگرێ بە عقدە هەر فیلمێکەکەن عقدی لەسرە واتە هەر فیلمێک لەلایەن مارڤڵەکەی دیزنیەوە دروست دەکرێ واتە سپایدەرمانی تۆم هۆڵاند لە هەر شوێنێکا دەرکەوێ فیلمی تایبەت بەخۆی بێ یاخود فیلمی ئاڤنجەرسەکان بێ یان زنجیرە و شتێکی هەرێک لە شتەکانی جیهانی سینەمای مارڤڵ بێ عقدێکی لەسەرەکرێ کە ئەڵێن ئەم کارەکتەرە لەیا دەرەکەوێ و بەڕێکەوتنێکان بەشێک لە پارەکە بۆ سۆنیە بێ یاخود قسەی سۆنی تیا بێ بۆ منە فیلمی سپایدەرمان No Way Home تاکو ڕێکەوتن لەسەر و فیلمەکە دروستیکەن قسەی سۆنی زۆری تیا بوو و شەڕێکی زۆر ڕوویا ئەسڵەن لەبەرەوە دروستیان کرد کە ئەم شتە دوسێ ساڵ ڕۆی وتیان دروستی ناکەین یان و سپایدەرمان ناینەوە بە مارڤڵ لەسەرەوە دروستیان کرد ئەکتەری سەرەکی سپایدەرمان تۆم هۆڵاند بە سەرخۆشی بە گریانەوە تەلەفۆنی بۆ سەرۆکی سۆنی کردبوو کە لی پاڕا بۆ بەس بۆی کارکتەرەکە بگەڕێتەوە جیهانی سینەمای مارڤڵ و No Way Home دروستکەن لەسەرەوە فیلمەکە دروستکراوی تر بزان کێشەکەیان چەند گەورەیە. ئەم فەرتەنەی ئێستا بۆم باسکردن لە نێوان کۆمپانیاکانە لەسەر کڕینەوەی کارەکتەرەکان و هێنانەوەی ئەم و لابردنی ئەو ئەم شتە کە بەلای منەوە شتێکی زۆر خۆشە لە بەروی کاتوان بڵێم لە سادەی خەڵکی جیانی جاگای لەو بابەتانە نییە لەوانەیە هەر بەلایەوە گرنگ نەبێ بەڵام ئەم شتە بۆ من گرنگە و ئێستا کە بۆی باسەکەم هەستەکەم زۆر خۆش بێ و ئێوەشە بن بە ئەو لە سادەی جیهان جایتر نازانم ئەگەر کەمتریش بێ ئەنجا ئەمەم بۆ بۆ باسکردن لەبەرەوەی مارڤڵ وەکو وتم ئەم کارەکتەرانی گەڕانۆتەوە بەو شێوازی کڕینەوەی کۆمپانیاکان بەو عەقدوشتە مافی کارەکتەرەکانی گەڕانۆتەوە بۆی کە لای خۆی دەرکەون کە ئاوا لە multiverse saga یە دەرەکەون لە قۆناغی multiverse ەکەیە دەرئەکەون فیلمە کۆنەکان فیلمە 2006 و 10 و 2000 وەمانی کەیتر فۆکس و سۆنی و ئەوانیش دروستیان کردووە یەنە ناو جیهانەکەی ئێمە یەنە ناو جیهانی Marvel Cinematic Universe کە جیهانە سەرەکیەکەیە و مارڤڵ لە چیرۆکی فیلمەکانیان زۆر زۆر بە جوانی ڕوونی کردوەوە ئەم شتە ئەو چەند غەڵەتەی کە کراوە هەمی کرۆ بە شتێکی جوان و بەحساب multiverse ە بۆیە زۆر ئاگادار بن لە هەڵبژاردنی یەکێک لە شێوازەکانی بینینی فیلمەکانی مارڤڵ و هیوادارم جوان لە منیش تێگەیشتبن. کۆتا خەڵکە ئەتوانم پێتان بڵێم زۆر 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 گرینگە وە لە هەر هەمووی گرینگترە ئەویش ئەوەیە لە هەموو فلمێکی مارڤڵا شتێک هەیە لە کۆتاییا ئەم وێنەی کە بۆم داناون کۆتایی فلمەکانە باشە کە فلمەکە تەواو بێ یاخود بەم شێوازە هەر وەکو هەر فلمێکی دیکەی ئاسایی کە فلمێک تەواو بێ credit مان پیشانەیە ناوی ئەو کەسانەی کە بەشداریان کردوە ناوی ئەکتەر و کەسانی فلمەکەیان دروست کردوە ئەوەی کە لێرەیا گرینگە پێتان بڵێم هەر فلمێکی مارڤڵ کە ئەم شتانەی پیشان نا وا مەزانن تەواو بووە چونکە تەواو نەبووە شتێک لێرەیا هەیە پێوترێ credit scene یاخود با بڵێین post credit scene ئەویش ئەوەیە کە دوای ئەوەی کە ناوی staff ەکەمان پیشانەیە ناوی cast ەکەمان پیشانەیە دیمەنی دیکەمان هەیە ئەو دیمەنەش دەلالەت لە ڕووداوەکانی داهاتووی مارڤڵەکە داهاتووی فیلمەکان ئەو فیلمەی کە دواتر ئەبێ سەیری بکەی پەیوەندی بەم دیمەنەوە هەیە یاخود 10 فیلم دواتر کە ئەبێ سەیری کەی پەیوەندی بەم دیمەنەوە هەیە بۆیە ئاگادار بن هەموو فیلمەکانی مارڤڵ ئەتوانم بڵێم هەر هەموو فیلمەکانی مارڤڵ post credit scene ی هەیە و جیاواز لەو هەنێکیان یەک دانەیان هەیە هەنێکیان دوان و هەنێکیان ئەگاتە سێ post credit scene بۆیە کە ناوی ئەکتەرەکانی پیشان نا یەکسەر کۆتایی بە سێرکردنی فیلمەکە مەهێنن چونکە فیلمەکە بەردەوامە و هەنێ دیمەنی گرنگێ پیشانەیە کە داهاتوو پێیەڵێ. جا ئەمە ئەتوانم بڵێم بۆ کەسانە زیاتر خۆش بووە کە لەگەڵ فیلمەکانا ڕۆشتوون و لە سینەما بینەری بوون و یاسایەک هەیە بیزانن ئەویش ئەوەیە کە لە سینەما بینەری فیلمێکی مارڤڵ بووی و کاتێک کە کۆتایی هاو پێش خەڵک هەستای ئەوە پێت ئەڵێم fan ی ئەسڵی مارڤڵ نیە چونکە گەر fan ی ئەسڵی مارڤڵ بی بەڕاستی تا ئاخیر دەقە دانیشی تا credit ەکانیش تەواو بێ چونکە هەموو کاتێ دیمەنێک بەجێ هێڵن لەویا کە دیمەنێکی گرینگە و شتێکە لەسەر داهاتوو پێیەڵێ. ئیتر ئێستا دەست دەکەین بە پیشاندانی شێوازەکان و یەک بە یەک بۆتان باس دەکەم و بۆتان شیەکەمەوە بەڵام تکایە تکایە ئەگەر screenshot ێکی شێوازەکە و کرد و لەگەڵ خۆتا بردێ هیوادارم ناومان بێنی چونکە بەڕاستی ئەم ڤیدیۆیە زۆر قورس دروست کراوە ڕیزبەندی شێوازەکانیش زۆر قورس دروست کراوە بە تایبەتە و دوانەی ئاخیر کە هەمووی خۆم دامناوەتەوە و بە مێشکی خۆم دروستم کردووە. ئەترێەوە زۆر خۆشەویستن share کردن لە بیر مەکەن و با بڕۆینە ناو بابەتی سێرکردنی فیلمەکانی مارڤڵ بەپێی ڕیزبەندی. سەرەتا لە دوو شێوازە سەرەکیەکەوە دەست پێکەین کە تەنها فیلمەکانی Marvel Cinematic Universe ی تیایە واتە فیلم و زنجیرەکانی سۆنی و نێتفلێکس و فۆکسی تیا نییە و تەنها فیلمەکانی Marvel Cinematic Universe ە یعنی بۆم تێکەڵ نەکردوون جارێ. دوو شێوازەکەش با یەکەم جار لە timeline order ەوە دەست پێ بکەین کە من خۆم بە شێوازی timeline order بینیومە ئەویش بەپێی کاتی دەرچوونی فیلمەکەیە کاتی ژیانی ڕاستی و کاتی دەرچوونی فیلمەکە واتە ئایرن مانی 2008 یەکەم فیلمە بێ ئەبێ بینەری بی فەرمونون بینەری لیستەکە بن. هەروەکو وتم ئەمە تەنها فیلم و زنجیرەکانی مارڤڵە واتە ئەوانەی سۆنی و نێتفلێکسی تیا نییە ئەوانەی سۆنی و نێتفلێکس لە دوو لیستەکەی ئاخیرا ئەبێ ئەنجا وەکو بینن لەسەر نووسراوە timeline only MCU part 1 part ی یەکەم ئەنجا part ی دووەممان هەیە. چونکە لەبەرەوەی کە لەسەر دیزینەکە هەموو فیلمەکان جێ نابوونەوە تاو دیزینەشم بۆ دۆزینەوە بەڕاستی کاتێکی زۆری ویست لەبەرەوەی ئەمویست ئێوە بتوانن screenshot ی بکەن و نووسینەکان بە جوانی دیار بمێنێ و هەموو لیستەکەتان بۆ دانێم بۆ ئەوەی کە لێی تێبگەن و بێ کێشە بێ و بتوانن بە ئاسانی screenshot ی بکەن. شێوازی یەکەم و دووەمم کردووە بە دوو part ەوە کردوومن بە دوو بەشەوە یەکی واتا یەکی لەسەر دوو graphic design ە بن و شێوازی سێم و چوارمم کردووە بە یەکی سێ بەشەوە واتا یەکی لەسەر سێ graphic design ە بن و ڕەنگی لۆگۆکەی خۆم ژیار cinematic ەکەی لە background دا هەیە گۆڕیمە بۆی کە سەرتان لێ تێک نەچێ تر کامیتان بە دڵ بوو ئێوە توان screenshot ی کەن و لەسەرەوە سەیری کەن. جا ئەگەر دیقەت بەن زۆر بە جوانی ناوی فیلمەکانم هەمی بۆ نووسیون و خاڵیان لە تەنیشتەوەیە بە پێ و خاڵە سەیری کەن یەک و دوو سێ و چوار و پێنجەکە ئەمە ئەو شێوازەیە کە بۆم باس کردوون ئەنجا جیاواز لەوە ساڵیشان لە تەنیشتەوەیە و ئەگەر زنجیرە بێت لە تەنیشتەوە نووسیومە زنجیرە بۆی کە سەرتان لێ نەشێوێ. ئەم وێنانەی کە دێتە سەر شاشەکان بۆ ئاسانکاری خۆتان ئەتوانن screenshot ی بکەن و لای خۆتان بمێنێتەوە بە پێ و ریزبندیە بە پێی ژمارەکان سەیری فیلمەکان بکەن. بەڵام وەکو وتم ئەگەرم screenshot انە یاخود پارچەیەک لەم ڤیدیۆیەتان برد لە شوێنێک داتان نایەوە ئەگەر ناومان بێنن زۆر زۆر سپاستانەکەم چونکە بەڕاستی من هیلاکەکە. ئەجا با بینە سەر شێوازی دووەمی بینینی فیلمەکانی مارڤڵ کە شێوازی chronological ە بێ. ئەو شێوازە بوو کە باسمان کرد بە پێی چیرۆکی ناو فیلمەکە ئەبێ، واتە لەم حاڵەتەیە بێ سەرەتا سەیری فیلمی کاپتن ئەمریکا The First Avenger بکەین لەبەرەوە ساڵی 1942 باسەکە، هەرچەنە فیلمەکە خۆی 2011 هاتووە بەڵام ئێمە لە chronological ە بە پێی چیرۆکی فیلمەکە دایانین. فەرمونون بینەری لیستی chronological بن. ئەمە chronological ەکەیە، ئەمە part ی یەکەمە، ئەتوان screenshot ی بکەن. ئەساچینە سەر part ی دووەمیش، بەڵام ئەمەوەتان پێ بڵێم ئەو فیلمانەی کە دیزنی خۆی بەدەستی خۆی بۆ مارڤڵی دروست کردووە 58 فیلم و زنجیرەن، بەڵام دواتر یەنە سەر لیستەکانی کۆتایی سێ و چوار کە کۆکراوەی فیلم و زنجیرەکانی مارڤڵە هی هەموو کۆمپانیاکان کە بۆیان دروست کردوون ئەکاتە 110 فیلم و زنجیرە کە بەڕاستی تااقەتێک و غیرەتێکوێ خۆتی لێبەی. بۆیە گەر کەسێکی هەستەکەی مەجالێ نابێ 110 فیلم و زنجیرە سێر بکەی ئەتوانی ئەم دوو لیستەی یەکەم کامەیانە بەدڵە بەو شێوازە سێریکەی زۆر بێکێشەیە. چونکە ئەوە فیلمەکانی جیهانی مارڤڵن ئەوانەی کە بەهۆی multiverse ەوە یەنە ناوە. ئەمە دوو شێوازمان تەواو کرد، دوو شێوازمان ماوە کە سێیەم و چوارەمە و من خۆم دروستم کردووە. کەمێک شتەکەتان لێ قورسە بێ، بەڵام بەڕای من ڕاستیەکەی ئەمەیانە و بەڕای من لەم دوانایە یەکێکیان هەڵبژێرن زۆر زۆر باشترە لەوانەی پێشتر. ڕاستەوان کەمترە تقریبان سەرو 40 فیلم و زنجیرەکە، ئەمە لەوانەیە زۆر زیاتر بێ سەرو 80 فیلم و زنجیرە بکە، بەڵام من خۆم بەم شێوازیان بینیومە و ئەمە ڕاستەکەیە. مەجبورین مارڤڵ لە دوای multiverse saga وە بۆی بابەتی multiverse ەوە مەجبوری کردوین کە سەیری ئەم فیلمانە هەر هەمووی بکەین. بۆیە بەڕای من ئەتوان لەم دوانەی ئاخیرا دانەیەکیان هەڵبژێرن و فیلمەکانی فۆکس، زنجیرەکانی نێتفلێکس، فیلم و زنجیرەکانی سۆنیشی هەر هەمووی تیا لەگەڵەوانەی مارڤڵ Cinematic Universe ا خۆی و بەوردی من خۆم لە سفرەوە هەموویم بۆ داڕشتونەتەوە. ئەتوانن شێوازێکیان هەڵبژێرن. یەکەم شێوازیش هەر هەموو فیلمەکانی مارڤڵ و سۆنی و نێتفلێکس و فۆکسە بە شێوازی timeline، واتە بەو شێوازی کە کاتی فیلمەکان کەی دەرچووە. ئەتوانم بڵێم ئەم دوو لیستەی ئاخیر ئەمە مەرحەلەی وەحشەکەیە، لەبەر ئێمە وەنە زۆرە لەوانەیە هەر تاقەتە نەبێ دانیشی بە دیاریەوە، بەڵام ئەتوانم پێتان بڵێم کە من ڕێک بەم شێوازەیان بینیومە، چونکە من لە مناڵیەوە سەیری هەموو فیلمەکانی مارڤڵەکەم، ئیترەوانی کە فۆکس دروستی کردبێ، سۆنی دروستی کردبێ، هی نێتفلێکس بێ، بۆیە من بەم شێوازە بینیومە و خۆزگەم بەوەی کە فیلمەکانی نەبینیوە ئێستا ئەتوانێت بە chronological سەیریکا کە شتێکی ڕێکخراوترە وەک لە شێوازی timeline ەکە. جایتر ئەمە سێ part ە و هەر یەکێ لە part ەکان سیانزە چرکەیەتە سەر شاشە، ئێوە screenshot ی خۆتان بکەن و باچینە سەر کۆتا لیست. دووەم شێواز دیسان chronological مان هەیە بە پێی چیرۆک، ئەم جارە بۆ هەموو فیلمەکانی مارڤڵ Cinematic Universe و فۆکس و نێتفلێکس و سۆنی. ئەم جارە بە شێوازی chronological ە، بە شێوازی ئەوەیە کە لە چیرۆکەکە ساڵی چەنە و ئەبێ لە کوێوە دەست پێ بکەین. فەرمونون بینەری ئەم شێوازەش بن. وەرن شتێکتان پێ بڵم، ئەم دوو لیستەی ئاخیر وەکو یاری بێنە بەرچاوتان کە story mode ێکەکەی لە یاریەکە پێتەڵە بە normal ێکەی بە easy یەکی بە hard ێکی بە ultimate ێکی چوزام لە فیفای legendary ش هەیە هەڵی ئەبژێری. ئەمەش وای دانێنم دوو لیستەی ئاخیر ئەو شێوەیە کە تۆ legendary ەکە هەڵەبژێری، ئاخیر بەقوەتی و ئاخیر قورسی یاریەکە هەڵەبژێری، ئەتر دڵنیام چێژێکی زۆری لێبینی و گرنگە بیان بینی ئەم فیلم و زنجیرانە هەر هەمووی ئەگەر ئەتەوێ ببی بە fan ی مارڤڵ، ئەگەر ئەتەوێت چێژیان لێ ببینی، بە تایبەت زۆر ئامادەبی بۆ ئاڤنجەرسی پێنجەم و شەشەم، سەیری هەمویان بکە. و دڵنیا بە بە دڵتە بێ ئەوە نیە بڵێ شتێکی بێزاکەر بێت. هەنێ زنجیرەی تایە کە بەڕای من پێویست ناکا بیان بینی ئەتوان سەیری نەکەن من خۆم سەیرم کردووم بێجگە لە Agents of S.H.I.E.L.D کە هەموویم نەبینیوە بەڵام ئەتوان بەوە بڵێم کە پێویست ناکە بینەریان بن. Agents of S.H.I.E.L.D زۆر زۆرە حەوت وەرزە هەر تەواو نابێ هەرچەنە پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە ڕێک بە جیهانی Marvel ەوە هەنێ reference ی تایە بەڵام بەڕای من پێویست ناکە. ئەنجا زنجیرەی Marvel Runaways ئەویش زۆر پێویست ناکە لە بەروی تا ئێستا هیچ کارەکتەرێکیان دەرنەکەوتووە لە جیانەکەی خۆمانە تەنها هەنێ دەنگۆم بیستۆ بۆیە ئەویشم بۆ داناون بەڵام من خۆم سەیرم کردوە Runaways هەموویم کۆتایی پێناوە زنجیرەیەکی زۆر جیاواز و خۆشە. جا ئیتر جەماعەت لەم دوو لیستەی ئاخیرە ئەم 111 فیلم و زنجیرەیە دڵنیاتانەکەمەوە کە بۆیە هەر هەموویم بۆ نووسیون لەبەرەوەی کارەکتەری هەر یەکیشیان لە شوێنێکا دەرکەوتۆتەوە پەیوەندیان بەیەکەوە هەیە و زۆر بە جوانی لیستەکەم بۆ ڕێخستون لە chronological ی ئاخیرە کە لیستی چوارەمەکە لە دوای لۆکیەوە multiverse ەکەم بۆ داناون لە دوای لۆکیەوە فیلمەکانی فۆکس و سۆنی و زنجیرەکانی نێتفلێکسم بۆ داناون لەبەرەوەی لەوێەوە شتەکە ڕەبتە بێتەوە پێوەی و لە لۆکیەوە multiverse لە جیهانی سەرەکی مارڤڵا دەست پێەکە بۆیە هیوادارم لی تێگەیشتە بن ئەمە شێوازێکی زۆر تایبەتە چەند شێوازێکی کەش هەیە بەڵام بەڕای منم چوارە لە هەر هەمووی باشترە و پێشنیاری ئەوەتان بۆەکەم کە چوارەم دانە هەڵبژێرن ئەگەر چوارەم سێرکەن چێژێکی زۆر تایبەتی لێ بین و هیوادارم بەدڵتان بێ. ئەجا پێشەوەی پرسیارم لێ بکەن بڵێن خۆ هەر هەمووی و بینیوە ئەم لیستە بەڵێ هەر هەموویم بینیوە هیچم لێ نەپەڕانوە بێجگە لە Agents of S.H.I.E.L.D ەکەی وتم هەموویم تاو نەکردوە چونکە بە پێویستم نەزانیوە جایتر ئێوەش بینەری بن و جیاواز لەوە یەک شتیکەتان پێ بڵێم لە هەموو لیستەکانە بەشێک لە فیلم و زنجیرەکانی 2025 و 26 و حوتم داناوە کە ئەو خشتەیە کە ئێستا هەیە بەڵام ئەکرێ فیلم و زنجیرەیەکی بۆ زیاد بکەن بەستان دەقەی من ڤیدۆکەم دروست کردوە هەروانە هەیە بۆی ئەوانم داناوە. جا هاوڕێیان بە خۆشحاڵیەوە هاتمە کۆتایی ڤیدۆکە چونکە ئەم ڤیدۆیە بۆ من زۆر ترسناک بوو ئەمی زۆر بە perfect ی بۆتان دروست کەم و شکر کۆتاییم پێنا هیوادارم ئێوەش بە دڵتان بێ. comment ێکی جوانی ئێوە بۆ من هەموو شتێکە وام لێکا بەردەوام بم هەر بەجدی پێتانەڵێم comment ێکی جوان دڵێک لای من زۆر زۆر گەورەیە و سپاسانەکەم کە کاتی خۆتان بەخشیوە بە ڤیدۆکە تا ئێرە هاتوون بینەر بوون. بۆ ئەگەر توانن ئەم ڤیدۆیە share بکەن و بتوانین view ێکی باش لەسەرم ڤیدۆیە بەدەست بێنین سپاستانەکەم چونکە هەستەکەم شایانی view ێکی بەرز بێ. جا ئیتر جەماعەتی editor ەکان لە شوێنێک ئەگەر edit ەکەنەوە لەسەرم ڤیدۆی ئەتوان بیکەن بڵاوی بکەنەوە tag م بکەنەوە دایانێم و ئێوە زۆر زۆر خۆشەویستن subscribe لە بیر مەکەن و توان لە social media کانی کەش لەگەڵ ما بن و follow م کەن. هیوادارم دووبارە پێتانەڵم هیوادارم بە دڵتان بوو بێ و لە comment ا ڕای خۆ یان comment ێکی جوانمان بۆ بەجێ بێڵە سپاستانەکەم ئێوە خۆشەویستن خواتان لەگەڵ. ئابا پێشتان بڵێم چاوەڕوانی ڤیدۆی From بن ئەزام دەمێکە داوایەکەن هەوڵێم دوایان ڤیدۆیە ڤیدۆی From تان بۆ دانم دووبارە خواتان لەگەڵ.